بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين محمد وعلى آله وصحبه وسلم. ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. آمين. براني بريس خوش حالم كلا درسي شدي كبا خزمتان دقمو لشرح متن عقيدة طحاوي. خواهي قبرة تبارك وتعالى أو درسانا بخاتة ترازوي حسنات من، وخواهي پروردگار بي كاتمايي چاكتر و باشتر حاليبون من لعقيدة إسلامي و إيماني چي توكمو بتومان بو دامزريتن بوي كا ئەو پێشهات و هەرچی کە هەیە بەو ئیمانە لە سەنجی مەحەچی بدەین. ئەم پێم خۆشە شتێک بڵێم لێرانە برایانی بەڕێزم. خوێندنەوەی سەقەت بۆ هەر داهاتێک، بۆ هەر پێشهاتێک، بۆ هەر وەزعێک دەلالەتی دانەمەزرانی ئیمانی ڕاستەقینەیە. ئینسان ئەگەر ئیمانی ڕاستەقینەی هەبوو، مەبەستم چاک لە ئیسلام و لە ئیمان حاڵی بوو و دامەزراو بوو، خوای خۆی ناسی، پێغەمبەری ناسی عەلەیهی سەڵات وسەلام، و علمێکی شەرعی پێبوو، ئەو کاتەی هەر پێشهاتێک کە بێ ئەو تەرازوویەکی پێیە. ئەو تەرازووە صیفەتی ئەو تەرازووەی قیسطە، عەدلە. هەر شتێک بە تەرازووی ئیسلام بپێورێتن زوڵمی لێ ناکرێ و زوڵمیشی بۆ ناکرێتن. بەداخەوە ئێمە لە سەر زروف و سەردەمێکدا دەژین. ئەگەر ینی ئەو عالم و ئەو زانایانەی سەردەمی خۆیان ڕەحمەتی خۆیان لێبێ جا لە دوای 200ەکانەوە، ینی بەڕاستی ئەو خەڵکەی کە فکر و بیر و باوەڕێکی منحەریفی هەبووە، ئەو هەموو تەئلیفات و ڕەد و ڕەدانەی ئەوانە لەو سەردەمەی ژیابانە دەیان کتاب و دەیان محاضرە و دەیان شتی دیکەیانەوە دەکرد بۆی کە ڕەدی ئەو جۆرە خەڵکە منحەریف و خەڵکێک بدەنەوە کە ئاوا وەکو بڵێ بە ناوی حەداسەت و بە ناوی عەقلانیەت و بە ناوی نزانم چی و چی دەو دەکتون لە شتێکە معلوماتیان لەسەری نییە. لە دەرسەکانی ڕابردوو باسی بینینی خوای پەروەردگارمان کرد تەبارەک و تەعالا. یا ڕەبی خۆیان بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت کە لە بینینی خۆت بێبەشمان نەکەی. و لێرانە شەیخی تەحاوی ڕەحمەتی خوای لەسەر بێ گەڕاوەتەوە سەر بۆی کە هیچ شوبهەیەک نەهێڵیتن، هیچ شوبهەیەک نەهێڵیتن. ئەو لەسەرەوە دەستی فەرمووی وەڕوئیەت حەق لئەهلی الجەنە، بینینی خوای پەروەردگار شتێکی حەقە و شتێکی دان پێدانراوە لە قورئان و لە سونەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. بەڵام گوتمان بینینی خوای پەروەردگار تەبارەک و تەعالا لە بەهەشت ئیحاطە ناکرێتن. ئەو جا لێرە هاتۆ تەرکیزی لەسەر چەند خاڵێکی دی کردوتەوە ڕەحمەتی خوای لێبێ. دەفەرمێ ولا يصح الإيمان بالرؤية لأهل دار السلام، ولا يصح الإيمان بالرؤية لأهل دار السلام لمن اعتبرها منهم بوهم أو تأولها بفهم. دەڵێ ئەو بینینەی کە ئیمانداران باوەڕیان پێیەتی لە بەهەشت کە خوای پەروەردگار دەبینن، وەکو بڵێ لە شوێنی خۆی نییە، سابت نابێ بۆ کەسانێک کە دوو نەخۆشیان هەبن. دەڵێن خوا دەبینین لە بەهەشت، بەڵام دوو تەئویلی ساقیتی بۆ دەکەن، دوو تەئویلی باتیلی بۆ دەکەن. دەفەرمێ هەر کەسێک کە ئەو باوەڕەی بێ، ئەو بینینەی کە ئەهلی ئیمان، ئەهلی سونە و جەماعە لەسەری متتەفیقن، ئەو بینینە ناکات. یەکەمیان کە کابرا بە وەهمێک، وەهمەکە ئەوەیە کە لە مێشتی خۆیدا بەرجەستەی ذاتی خوای پەروەردگار بکات، تەشبیهی بکاتن بە مەخلوقات. ئەوە مشەبیهەن، تەشبیهی خوای بکاتن بڵێ وەکو چۆن فلان کەشتە دەبیندرێ، خوش ئاوا دەبیندرێ مەعاذ الله.
أو تأولها بفهم يان بي بو برگری کردن على اساس لخوای پروردگار بو خوای گور تشبیه نکری به مخلوقات خوای پروردگار او ذا تعطیلی بینینکی بکاتن تعطیلی بینینکی بکاتن که مخالفی ظاهری او نصانه بك باز دکن. طبعا علماء ده فرمون رحمتي خوان لبه دلين خلق بوتا سيبش لمسألة بينيني خواي پروردگار يچيان تشبيه خوا دكن تشبيه دكن بمخلوقات حتى لصفات جدا صفات كان خواي پروردگار تشبيه بصفات مخلوق دكن دلي تساوي وكو تساوي إيمي معاذ الله جوي وكو جوي إيمي وكو إيه مقصدك قاتي وكو قاتي إيمي دستي وكو دستو إيمي وكو إيمي دروا وكو إيمي ديتن وكو إيمي بيدكني أو گمڕاییە ناکرێ خوا تەشبیه بکرێ بە مەخلوقات ئیواشەیە هاتوون بۆی کە ڕەتفعلێک بەرامبەر بەو جۆرە فەهمە سەقەتە هاتوون تەعتیلی صفاتیان کردووە تەعتیلی صفاتیان کردووە لە نێوەندیان دیاکەوانش پێیان دەگوترێ معەتیلە ئەهلی سونە و جەماعە هاتوون تەسبیتی هەموو صفاتێکی خوای پەروەردگار دەکەن بەڵام شێواز و چۆنیەتەکەی قسەی لێ ناکەن کەوە ئەسڵە ئەویش شێواز و چۆنیەتەکەی چۆنە کە خوا دەیەوێتن تەبارەک و تەعالە کە خوا ئیرادەی لەسەرە ئەمە قەناعەتمان وایە کە خوای پەروەردگار تەبارەک و تەعالە هەموو شەوان سەیەکی شەو دێتە ئاسمانی دنیا بەڵام چۆن دێ هاتنی خوای پەروەردگار چۆن بەرجەستە دەبێت چۆن دێتن و بخۆی لە خۆی دەوەشێتەوە خوای پەروەردگار پێ دەکەنیتن بەڵام پێکەنینی خوای پەروەردگار چۆنە لە خۆی دەوەشێتەوە بینینی خوای پەروەردگار حەقە بەڵام بینینەکەی چۆنە خوا خۆمان پیشان دەدا بەڵام چۆن خۆمان پیشان دەدا بۆ خۆی دەزانێتن و ئیحاطەی خوای پەروەردگاریش ناکرێت لەبەرەوە ئەو شتانە وەکو گوتم قەزایی غەیبین پێویستی بە ئیمانێکی ڕاسخ دەکا کە ئینسان لێ حاڵی بێ ئەو جا دەفەرمێ إذ كان تأويل الرؤية وتأويل كل معنى يضاف إلى الربوبية بترك التأويل ولزوم التسليم وعليه دين المسلمين براستي إنسان إيمان دار برابر زكانكم وكل دو درسي لدويك تركيزي لسروي كربوا لما سلي بينيني خواي پروردگار تبارك وتعالى وشيوازي بينينك وهرتي لوانية هموي بيوسته با تسليم بون با نصوص الشرع تسليم بون با وحي خواي پروردگار تبارك وتعالى قضايا غيبية كان اجتهاد تيدانا خوا اقاتان ليبيت او قضايانيك غيبين كبيدة قلت لي غيبي بونمونا عذاب قبر غيبية عن غيبينيا غيبية اجتهاد عالمك تيدانا خوا بلا والله من قناعة ما عذاب قبر او هالي او هالي وبيزا وچكاورا يقولي خوي ماندوكا كسريشي لهيز دردسيتا بشتيك ثابت دبيتن بشتيك دتواني قسي لسر بكي آياتي قرآن وفرمودي صحيح بيغمبري خوا عليه الصلاة والسلام بهشتو دوزخ ناكري بيئتو خيالي خود دانشي زاولا او وصفي بهشتي دكي خيالو بلاوي او بكي إلا دبي لتشوارتيوي قرآن ولتشوارتيوي فرمود الصحيح كاني بيغمبري خوا عليه الصلاة والسلام دوزخش بهمان شيوه واقعتان لێ بێ زۆر جار لەوەی خەڵکێک بە هەڵەدا دەچێت تەشبیهی ئەو وڵاتە خۆشەی خۆمان کوردستان خوای گەورە ئاوەدانی کات و خوای پەروەردگار بیپارێزیتن تەشبیهی دەکاتن دەڵێ ئەوە لە بەهەشتێش خۆشترە یان ئەگە بەهەشت ئیوە بیتن زۆرە خۆشە ئەو بەڕاستی سەر لێ شێوان و لادانە لە ئەسڵی منهەجەکەی بۆ پیغمبر څه فرمي عليه الصلاة والسلام فيه ما لا عين رأت يعني چی يعني هیچ چاوی بەشەرێکی لەسەر گۆی زەوی لەو شوێنە خۆشانەی کە هەن چکە شوێنی وا زۆر زۆر خۆشە دەفەرمی هیچ چاوێک نەیبینی و ئەو شوێنە فيه ما لا عين رأت ئەوجا لەوانێت تۆ شوێنت نەبینی بن بەڵام ولا ئوذن سەمیعت هیچ گوێچکەیەکیش گوێی لە وەصفێکی نەبووە وەکو وێندەر ولا خەتەڕ على قەلبی بەشەر
و ئینسان مەهما فکر کاتەوە بۆ ڕازاندنەوەی شوێنێکی کە بینە بە کەیفی خۆت بە ئارەزووی خۆت بیڕازێنەوە ناگاتە وێ دەرێ کەواتە ئاگامان لەو تەشبیه و وێچواندن و ئەوانە بێتن. ئەوجا ئەو مەسەلەی تەسلیمە برا بە ڕێزەکانی خۆم کە خاڵێکە تێیدا موفق بین سەرکەوتوو دەبین، حەز و ئارەزۆکانی خۆمان وەلا دەنێین و بە حەز و ئارەزۆکانی خۆمان قسە لەسەر غەیبیات ناکەین. مەبەستم قسە لەسەر غەیبیات نەکردن بە حەز و ئارەزوو پابەندبوون بە نصوصی شەرعی مانای ئەوە نییە کە ئینسان ئیجتیهاد نەکاتن. ئیجتیهاد لە ئوموری غەیبی ناکرێت، ئاگاتان لێبێ، لە ئوموری عەقیدەدا ناکرێتن، چونکە ئوموری غەیبیات عەقیدەیە، بیر و باوەڕی ئیسلامیە. بەڵام لە بۆ بەرەو پێشبردننی ژیانی مسلمانان و خۆشکردنی ژیانی مسلمانان و سیستەمی حکومڕانی و خۆشبەختکردنی خەڵک و جەماوەر هەموو ڕۆژێ سەد ئیجتیهادی بکە. بەڵام ئیجتیهادەکەشت دەبێت لە چوارچێوەی شەرع دەرنەچێتن، نەک بچی شتێکی حەرام بکەی بڵێ وەڵا خەڵک بە تێدا موفق بێت و تێدا بەختەوەر و تێدا ئازاد بێتن. ئەو جەبرا بە ڕێزەکانی خۆم دەفەرمێ ومن لم يتوقع النفي والتشبيه زل ولم يصب التنزيه. ئەوەی کە خۆی نەپارێزێتن لە نەفی صفاتی خوای پەروەردگار تەبارەک و تەعالی و تەشبیهی صفاتی خوای پەروەردگار تەبارەک و تەعالی، ئەوە لاقی دەخزێتن و تووشی گومڕایی دەبی و لە تەنزیهی خوای پەروەردگار بە دوور دەکەوێتەوە. ئەو جا دەفەرمێ فإن ربنا جل وعلا موصوف بصفات الوحدانية منعوت بنعوت الفردانية ليس في معناه أحد من البرية. طبعا ليرانا كاتب رحمتي خواي لێبێ باسی ذاتی خوای پەروەردگار دەکات تەبارەک و تەعالی کە خوای پەروەردگار تاک و تەنهایە، هەم کە هیچ خوایەک نین کە لە ئاستی خوادا بێ، هیچ خوایەکی بە حەق نین کە شایستنی پەرستن بێن وەکو خوای پەروەردگار تەبارەک و تەعالی. و چەندان ئایەت و فەرموودەی سەحیحیش هەن دەلالەت لەسەر وەحدانیەتی خوای پەروەردگار و ڕوبوبیەتی خوای پەروەردگار دەکەنەوە کە خوای پەروەردگار تاک و تەنهایە. جا هەر لە سوورەتی ئیخلاسەوە بگرە کە قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. و هیچ پەرستراوێکیش کە دەپەرسترێتن صفەتی ڕوبوبیەتی تێدا نیە، صفەتی ئلوهیەتی تێدا نیە. ئەوەی کە صفەتی ئلوهیەت و ڕوبوبیەتە، هەندێک لەو صفەتانە کە زەرورین دەخوادا هەبن تەبارەک و تەعالی هەموو لە خوای پەروەردگار کۆبوونەوە. ضار و نافع، ئەوەی کە زەرەرت پێدەگەینیتن، ئەوەی کە قازانجت پێدەگەینیتن، ئەوەی ژیانی تۆی بەدەستە، ئەوەی مردنی تۆی بەدەستە، ئەوەی ڕزقی ڕۆزی تۆی بەدەستە، چییە نەوانە؟ لەبەرەوەش تەماشەکەن پێغەمبەران عەلەیهیمو سەڵات وسەلام لەگەڵ ئەوانەی کە موشریک بوون، ئەوانەی کە بێباوەڕ بوون کە بە لوغەتی وانیان قسە دەگەڵ دەکردن، قازانجتان پێدەگەینن نەخێر، زەرەرتان پێدەگەینن نەخێر، ڕزق و ڕۆزیتان دەدەن نەخێر. کەواتە بەدبەختی بۆ ئێوە کە شتێک دەپەرستن کە ئاوا بێت. لەبەرەوە لە سەردەمی جاهیلی یەکێک لە ئەو هاوڵانەی کە مسلمان بوو دوایە پێشەوەی کە مسلمان بی لە پەنجەرەی خۆی تەماشای کردبوو لە مەککەی بتوسەنەمێکیان دانابوو کە دەیان پەرست. تەماشای کە ڕیویەک لەو لای هات بەسەری بتوسەنەمەکەی دامیست کە خوای وان بوو دەیان پەرست. کابرا فکری کرد گوتی باشە خوایەک دیفاعی پێ لە خۆ نەکرێت، ڕیوێکی لە خۆوە دوور نەکاتەوە. ئەی کاکۆر چۆن دەهانای من دێتن سبەینێکە؟ دەڵێ ڕەبەن يبول عليه الثعالب هانت من بال عليه الثعالب. خوایەک ڕیوی میزەی پێدا بکاتە ناخر وەڵای زۆر بێقیمەت و بێحورمەت دەبێ ئەو خوایە. لەبەرەوەش
أو عقل إنسان عقيدي إنسان أجر تسليم بشرع نبي تسليم بوحي نبي زور لعري دبيت يعني بيشتان سير نبي سالوان بيو سير بقول لك أو شيء برستوانا شبتو صنمي كرا ورس سدي بيستوية كما علم وتكنولوجيا لشوية ألو هندستان برو تماشا كوا إستال دقا دابي قاو مانقاو أوانا دا برسترين ألو صينو يابانو أوانا مشكو زرجو اشتوا دا برستريتن يعني بخيال الدانايت خوايا للايوان داي برستن بوذا استاج دقا دابي كبوتو صنميكا دبين كتسيبو دكان لبروا إنسان بتاك الرقايق رزقاري دبي كتسليم بونا وبدوا كوتني قرآن وسنتي بيغمبر عليه الصلاة والسلام وخواي پروردگار بتنها وصف ذكره بصفات وحدانية كبتنها بدايتين نهايتين وخوي خاون وخوي بريار درو وخوي مشور جيري أو كون كائناتها أو جاء برابر رزقاني خم ليرانا يكشت معه بيلم بيشوي كبتشين سر درسي شديكا لمسلي بينيني خواي پروردگار تبارك وتعالى وكل درسكاني رابردوش باسم کرد بۆ جارێک نییە بۆ جارێک نییە بڵێ وڵات جارێکە خوای گەورە دەبینی و کۆتایی پێدێتن لەبەرەوەی خۆشی بەهەشت وەکو بڵێ ڕۆژ بە ڕۆژ تەشبیه نەبێتن بەو سیستەمەی کە ئەمڕۆ هەیە دەڵێ یعنی هەموو ڕۆژێ جیهازێکی ئابدێتکەوە و هەموو ڕۆژێ چالاکتر دەبی و ئەوەتر دەبی هەموو ڕۆژێ نیعمەتەکانی بەهەشت بەرەو پێشتر دەچن خۆشتر دەبن ڕازاوەتر دەبن و خوای پەروەردگاریش تەبارەک و تەعالا بە بەردەوامی تاو ناتاوێک خۆی پیشانی عەبد و بەندەکانی خۆی دەدات لەبەرەوە ئینسان ئەلێ وێندەرێش کە ئەو نیعمەتانەی کە باز دەکرێن کە وەکو بڵێ بە مێشتی ئینسانیسان دەرچیان پێ ناکا بە فکر دەرچیان پێ ناکا لەبەرەوەی ژیانێکی هەمیشەیی و هەتایە برایانی بەڕێز یعنی گۆرن تەماشەکەن ئەو ژیانە دنیای کە خوای گەورە چەند جوانی لێ خەوتاوە چەند بەڕێک و پێچی دروست کردووە بەڵام لەوش کاتێکی محەدەدە ها ئەگەر ئەو ئیهتیمام و لێخەوتانە لە بۆ کاتێکی محەدەد ئاوای لێخەوتا بێ ئەدی بۆ ژیانێکی هەمیشەی و هەتایی و کە نەمردن و نەپیری و نەوە چ کابرای گۆتی لە بەین چوون و دەبێت چۆنی لێخەوتا بێ خوای پەروەردگار تەبارەک و تەعالا لەبەرەوە هەوڵ دەین خۆمان شارەزاکەین لە عەقیدەی ئیسلامی خۆمان شارەزاکەین لە قورئان و سنەتی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وەسەلام بەتایبەتی ئەمڕۆ کە وەکو بڵێ بتەوێ نەتەوێ ئیعلام هاتۆتە ماڵی هەموو لایەکمان و تەئسیری لەسەر هەمومان دروست کردووە و حملەیەکی شەریس یعنی لە ڕابردوو لە سیەکان لە چلەکان ئیستیعماری ئەوروپی کە داهات عەرز و ئا و خاچی داگیر دەکردین بە زەبری تۆپ و تفەنگ و ئەوانە بەڵام ئەمڕۆ کە بە فکر هاتوو هەموو ماڵەکانی داگیر کردوون دەبێ هەوڵ دەیگە بتوێ سەرکەوتوو لەوەی کە باو باپیرانمان سەرکەوتوو بوون دەریان کردن بە زەبری هێز دەبێتەوە بە زەبری فکر بەرپەسی ئەو فکر و بیر و بۆچوونانە بدەیەوە کە ڕۆژانە پەخش دەکرێن لە ماڵی من و لە ماڵی تو لە ماڵی سەرجەم موسڵمانان لە خوای پەروەردگار داواکارم کە عاقبەت خێرمان بکاتن و ئەو دەرسانە بخاتە تەرازوی حەسەناتمان وصلى اللهم على محمد وعلى آله وصحبه وسلم Oh